سڵاوی خوا لە هەموو لایەک ئەمڕۆ شێوازێکی تر لە پاقلاوە کە شێوەیەکی جوان ببەخشێ و تامێکی خۆشیش ئەم هەویر پاقلاوەیمان هەیە و دەیبینن یەک کیسەیە تاوان بەڵام کیسەکە بۆ ئێمە زۆرە بە فستقەیکەین لەم سینیە تەوان تۆ ئەو شتێک کە هەتە ئەبێ یەکەم جار قیاسێکی بزانی چەندێکت پێویستە مەسەلەن ئێمە ئەمە منەمان پێویستە ئەوەیە بڕین و لایە بین ئەنجا بە گوێرەی سینەکەمان چەندێک گەورەیە بۆی ئەهێنین قیاسەکەی دیارەکەین و بە مەقەستەکە ئەی بڕین قیاسەکەی بەم شێوەیە دیاریەکەین و ئەکەوینە بڕینی هەویرەکە هیچی لێ فڕێ نادرێت هەمووی هەڵەگیرێتەوە بەکارەهێنرێ بەڵام ئێمە مهم یەکەم جار قیاسی سینەکە کە پێویستمانە هەڵیگرین تر تۆ سینێکت هەیە ئایا مڕبع یا لا کێشە یان خڕ ئەمە مەوزوعێک نییە ئەمێنێتە سەر ئەو شێوازی تۆ هەتە ئەمە ئەساسەکەمان هەڵگرت ما پێچینەوانێ بە نایلۆنێ ئیتر هەر چەند نانە ئەوە نە تۆ جیا ئەکەیتەوانێ بە قیستەکەی ئەو سینی هەتە ئەمەنی کە جیاشمان کردەوە لە ئەو قیاسەی کە پێویستمان نییە زیاتر باش ئەمە هەڵەگریت ئایا بۆ پەردە پڵاو بێ یان بۆ شتێکی تر پێویستێکی تر شیرینێکی تر بەکارێنرێ بە فڕێ نادرێ ئەمە هەڵەگرینەوە لێرای هەڵستین بە تەوزیعکردنی ئەم پارچانە لە ناو سینەکەیە لە هەمووی هەر مقەستەکە بەکارێنی باشترە ئەم پارچانە هەمووی لە بنی دائەنرێت بەم شێوەیە ئەکەینە تەوزیعکردنی بە یەک و بە دوو چەندێک سینەکەمان دائەپۆشرێ هیچ کێشەی نییە قیاسە قیاس نیت مهم تۆی تر خۆت ئەزانی چەندێکت پێویستە چەندێکی دانیشتێنی چەندێک لەو لالالەکانی ئەو پارچە وردانە ئەخەیتەوە شوێنانەی کە بەتاڵە بەم شێوەیە هەتا ئێمە ئەم سینیە تەوا ئەو پەرچانەمان نامێنێت دوای ئەم پارچانم تەوزیع کرد لە ناو سینەکە یەمەوە لاتان ئەوە پارچەکانمان هەموو لێرە تەسبیت کردووە شوێنی خۆیان گرتووە ئێمە چیمان هەیە لێرە ئەیش لە برۆی شتەکانمان لێ تێک نەچێ یەک دانە لە برۆی ئێستا ناوەکەی تیا دانین 200 غرام فستقی هاڕاوم هەیە تەنها یەک کەوچکە چا حێلی هاڕاوی تێکەم ئەمە کەین ناو ئەو شوێنەی کە چاکت کردووە هەچ سینیەکە ئەو نە بەکارێنین کە پێویستمانە لێرە هەرەوەی با بڵێن ئەیارەیەکی شەکر هەرەوەنە لە دەستە ئاوا پێوەیەکەین ئەش بۆی ئەو فستقە خۆی بگرێ هەڵنەوەرێ لە ناوی ئەمە ئەوەنەمان بەسە. لەبەرەوەی ئەوەی بۆ سەر پاقلاوەکە دایانین مانەیە پڕ بە سینەکە بێ ئەو بۆیە ئەگەر پڕ بە سینەکە نەبوو ئەتوانی تۆڕێکی کەیتەوە ئێستا بە یەک دانە قیاسیەکەین یعنی خراپ نییە بەس ئەو وردانەی هەموو تێ ئەکەینەوانێ هیچی لێ فڕێ ناین ئەم وردانەی هیچی لێ فڕێ نایی هەموو نانی خۆیەتی بەڵام مهمەوەی تۆپەڵی نەکەی لە یەک جێیە ئاو پەخشێکی تۆ بەسەریەوە بینیتان هیچی دەفڕێنەوە هەر هەمووی تێکردەوە بەس مهم ئەوەیە لە یەک جیا تۆپەڵ نەبێ تەوزیعی کە. ئەنجا لەم کاتە بسم الله جوان ئەمانە ئەشکێنینەوە بە ناوی خۆیان تەرتیب یەکەم و یەمۆلاتە ئەوەیستەوەمان حازرە بۆی هەتا ئەوە ئەبڕم جارێ سنای بڕم هەتا ڕۆنەکەمان تۆزێک گەرمەکەین ئەوە نیو کوپ ڕۆنم لێرە داناوە و لەگەڵ تۆزێ هەچ ڕۆنێکی تر بێت تۆ بەکارێنی بەکاربێنە منم ئەسیلە بەکارێنم خانومیش ئەبێت ئەشتوانی هەمووی زەیتی تێکەی بەس من پێم خۆشە تۆزێ لەم ڕۆنە مەیوانی تێکەم ئەو کەوچێکی پڕیش لەو ئەم دوانەی بۆ گەرمەکەم نابێ ڕۆنەکە بسووتێ بەس گەرمیەکەم هەتا ئەو گەرمە بێ ئەمە ژەبڕم ئێستێ مۆلاتە ڕۆنەکەمان لەسەر ئاگرە بەو شێوەی ئەتەوێت تۆ ئەیبڕی بەڵام من ئەم شێوەیەم زۆر پێ جوانە بۆ سینەکە دەگەر ئاوا خڕ بێ تەبان ئەمە هی پیتزەیە ئەزانن یەکەم بە ئاواهی ئەکەینە چوار پارچە و پاشان بەم شێوەیە ئەوەیستە ڕۆنەکەمان گەرم بووە بەس نابێ ڕۆنەکەت داخ بێت بڕینەکەیمان تەواو کردووە بەڵێ من بەوەم بڕیم بەڵام تۆ توانیت بە چ خۆی کاتێدی مهمی تر بۆ شتێک کە هەتە لە بەردەستە ڕۆنەکەمان گەرم کردووە ئەگەر بیقەتی بن بەس داخم نەکردو بەس گەرمە ئەویش لەبەرەوەی جوان بچێتە ناو وەرەقەی پاقلاوەکەوە ئەوە هی ئەوەیە کەوا ئەبێت تۆزێ گەرمیکی ئێستا دوای ئەمەی بین بۆ فڕنەکە تەوان ئێستش پێم وتن بۆیە گەرمێکی لەبەرەوەی جوان بچێتە ناو ئەو وەرەقی پاقلاوەیە وانێ ئاوە گەر دوو دەقە ڕاوەستیت فڕنەکەمان داگرساندووە سەر و خوارمان داناوە 180 بۆ 190 35 دقەی ئەوێت لەو کاتەیە ئەچین شیلەکەی بۆ حازرەکەین ئێستا پاقلاوەکەمان لە فڕنەکەیە بۆ شیلەکەی چکە زۆر کەس داوای کردووە ئێستا کوپێک و نیو شەکردانی یەک کوپ ئاوی تێکەم ئەمە دارچینیە لە چلکەکان نەک تۆزەکەی یەک چڵیشی تێکەم تۆ توانی قاشی لیمۆی تێکەی ئەتوانی لەم ئاوی لیمۆیە بەکاربێنی کەوچکێک کەوچکێکی زەڵاتە ئەتوانی لیمەندۆزی بەکاربێنی خۆ ئەگەر لیمەندۆزی بەکارهێنا ئەوەنە ئاوا چەنێک ئەیگری بۆ سەر خەیارێکە ها ئەوەنە ئەمە ئەکەینە سەر ئاگر هەتایەتە کوڵ و شەکری تیا نامێنێ دواوی هاتە کوڵ و شەکری تیا نەما تەنها دوو دەقەی لەسەر ئاگر بێ و ئەیکوژێنیتەوە بەڵام ئێمە وای دایانین کە لەگەڵ پاقلاوەکەیا دەرچێت وایستانەش ئەو کۆتایی هات کوژانمانەوە لەم کاتەیە یەک ئاگری هێواش یاش ئەکەینە ژێری لەسەر تەباخەکە سە پیشانتانیە ئاگرێکی زۆر هێواش لەبەرەی سارد نەبێتوانێ ئەو شیلەکەشمان قوڵپەیە ئەبینن لەم حاڵەتەیە ئێمە شیلەکەی پێواکەین بسم الله الرحمن الرحیم ئەوە ئاگرەکەشمان کوژاندەوە تەواو لێگەڕێن تا سارد دەبێتەوە دوای پێشکەشتان یەکەم بەڕێزان هیوادارم بە دڵتان بێ ئێوەش بێ بەشمان مەکەن لە لایک و comment و subscribe. بەم شێوە هاتینە ڤیدیۆی کۆتایی هاتنی ئەم ڤیدیۆش تا ڤیدیۆیەکی تر بەخواتان ئەسپێرم سەرکەوتوو بن.